سەرچاوەی داهاتەکەی بریتە لە خێرخوازانی شاری هەولێر. ئێرە ڕێکخراوی خێرخوازی سۆمای چاوانە کە بووەتە جێگای ئومێدی سەدان خانەوادەی بێسەرپەرشت و مانگانە لە ڕێگەی خێرخوازانەوە موچە بەسەر زیاتر لە 550 خانەوادەی بێسەرپەرشتدا دابەش دەکات. بە جۆرێک لە ژێر ناوی سۆمای چاوان ئەسرینی خەم لە چاوی بێنەوایان دەسڕێ و پێیان دەڵێ تا خێرخوازان هەبن پشتیوان بەخوا دەبینە چەتر و ڕێگر دەبین لە بەردەم ڕژانی فرمێسکە بێنازەکانتان. وەکو ژمێریە ڕۆژانە لێرە داوام دەکەم. ئەو پارەی دیکە لە خێرخوازی داخلی دەکەم مەسڵی ڕۆژانە لە بۆی دەبڕم لە بۆی داخل دەکەم. لە هەمان کات مانگانە و کاتێکە مەوعیدی داکەتیمەکانە دێ پارەکەیان بەسەدا بەش دەکەمەوە. داخلکردنی سجلات و کۆمپیوتەر و ئیش و کارانە دەکەم کە ڕۆژانە لێرە دەکەم. تقریبان 550 ناومان هەیە کە مانگانە بە بەردەوامی کەفالەت کراونی وا هەیە مانجمە مەزبوط دێنی واشەیە هەندێک دوا دەکەویتن یەتیمەکەی چاوەڕێی دەکاتن تاوەکو دێت. بەڕێوەبەری ڕێکخراوی خێرخوازی سۆمای چاوان دەڵێ جگە لە کەفالەتکردنی خانەوادەی بێسەرپەرشتان لەلایەن خێرخوازان جلوبەرگ و خۆراک و پێداویستی نێوماڵیشیان پێدەدرێ بەڵام ژمارەیەکی ترکە شایەنی هاوکارین فۆرمیان بۆ پڕکراوەتەوە و لە چاوەڕوانی خێرخوازاندان بۆ ئەوەی خەمەکانی ئەوانیش بنەبڕ بکرێن. مانگانەکە الحەمدوللا مەزبوطە سەری مانجێ یەکسەر پارەکەی دێن بێت تاخیر بوون ئەمە بە سێ ڕۆژان پارەکەی دەین وەکو مادە هیچ تاخیری بوونی نییە. هاوکاری دیکەشمان هەیە بریتە لە جلوبەرگ و بریتە لە ئەرزاق و بریتە لە گۆشت و بریتە لە پێویستاتی مار و ئەوانە داکێتیمەکە دێتن نەقستانی خۆی دەرێتن ئێمە لێ زمان هەیە دەستە مەشای دەکاتن کە خەنەعەتی هات ئیتر بە خێرکەرەش دەرێن هاوکاری دەکاتن تقریباً 30 فۆرمێکمان ئامادەیە سەردان کراون هێشتا چاوەڕوانی خێرکەران دەکەن کە خێرکەرەکە هات بۆ خۆی فۆرمەکان دەخینتەوە یەکەشتی هەڵدەبژێری دەری مامۆستا من کەفالەتی ئەو مناڵی دەکەم. ڕێکخراوی خێرخوازی سۆمای چاوان ماوەی زیاتر لە 10 ساڵە بە هاوکاری خێرخوازان خزمەت بە بێنەوایان و خانەوادەی بێسەرپەرشتان دەکات بە جۆرێک کە لە کاتووادەی خۆی موچە بەسەر ئەو خانەوادانەدا دابەش دەکات کە لەلایەن خێرخوازانەوە کەفالەت کراون و خانەوادەیەکی زۆریش لە چاوەڕوانی خێرخوازانن بۆ ئەوەی بە پارەیەکی کەمیش بێ خەندا بخەنەوە سەر لێوە تۆراوەکانیان. زریان سدیق کەناڵی ئاسمانی پەیام هەولێر.